Li sinûrê îdareya rapherinşî, prosên tapokirina xaniyan dest pê kiriye ku beryaniha ew xanî bê tapobûn. Derbarê vê yekê me nûçegahanê xwe Aras Emîn li Raniyê bistînin ew ê zanyariyên zêdetir bide te me. Aras peda te jî bi xêr bît, guhdarî zanyariyên te yine. Bale, Şilan, slavut lebe, diyara bariyari ki par sali encumeni vezirani Herêmî Kursan heye ka لەسەر داواکاری ئیدارەی بەشێک لە شار و شارۆچکەکان کە پێشتر داوایان کردبوو ئەوان کێشەی خانووی بێ تاپۆیان هەیە و واو خانووانە چارەنووسیان یەکلایی بکرێتەوە لەبارەی تاپۆکردنیان لە مانگی شوباتی پارساڵ ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان بڕیاریدا کە خانووە بێ تاپۆکان تاپۆ بکرێن پرۆسەکە لە سنوری ئیداریی ڕاپەڕین کەوتۆتە بواری جێبەجێکردن لەبارەی ئەو مەرجانە چین کە کەسێک دەیەوێت خانووەکەی تاپۆ بکات و ژمارەی ئەو خانووە بێ تاپۆیانی کە لە سنوورەکە هەن و ئێستا ڕێکاری یاساییەکانیان بۆ جێبەجێ دەکرێت من ئێستا بەڕێستی واقارەنی سەرپەرشتیاری ئیداریی ڕاپەڕین لەگەڵمە کاکی وا سڵاوت لێبێت پرۆسەکە چۆتە بواری جێبەجێکردن و ئەگەر بە نزیکەییش بێت ژمارەی ئەو خانووە بێ تاپۆیانی لە ناوچەکە هەن و ئەو مەرجانەی کەسێک کە پێویستە لە خانووەکەی داهەبێت بۆ ئەوی تاپۆی بکات چیە دیارە دوابەدوای ئەوەی کە لە ساڵی 2005 ڕیاری تاپۆکردنی خانووە بێ تاپۆکان لە سنوورەکە بە شێوەیەکی گشتی وەستێنرا داواکارێکی زۆر لەلایەن شارەوانیەکانەوە هەبوو بە بەستی تاپۆکردنی هەموو ئەو خانووە بێ تاپۆیانەی کە لە سنوورەکەدا هەن لەبەرەوەی کۆمەڵە گرفت بۆ شارەوانیەکان دروست بوو بە تایبەتی لە نەتوانین بۆ گەیاندنی پرۆژەی خزمەتگوزاری بۆ شوێنانەوە ئەو هاوڵاتیانی لەو شوێنانەش بوو زۆربیان هاوڵاتی کەم دەرامەت بوون کە نەیانتوانیەوە لە شوێنی تر یاخود فەرمانبەر نەبوون لە شوێنی تر سوودمەن بن و زەویان پێ بدرەوە هۆکاری دابەژنەکردنی زەویش لە ساڵانی ڕابرد و هۆکارێک بوو بۆ ئەوی خەڵک پەنا بباتە بەر زیادەڕۆیی بۆیە داوامان لە سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران کرد بە خۆشحاڵیەوە بە ڕستکاک و باس جێگری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان بە بڕیاری ژمارە 544 لە سیویەکی 2018 بڕیاریدا بە تاپۆکردنی هەموو خانووە بێ تاپۆیانی کە لە سنووری ڕاپەڕیندا هەن و باشیەک لەولەو بڕیارەکە هەیە و پێشتر کاری تێدا نەکرابوو هەموو ئەو داهاتێکی لە ئەنجامی تاپۆکردنی ئەو خانووە بێ تاپۆیانە لە سنوورەکەدا دەست دەکەوێت بۆ پرۆژە خزمەتگوزاریەکان لە سنووری ئەو شارەوانیە بەکاردەهێنرێتەوە و ئەو هاوڵاتیەکی کە خانووەکەشی لەسەر تاپۆ دەکرێت بە سوودمەند ئەژمار ناکرێت ئەوە دوو هۆکار بوو بۆ ئەوەی بتوانێت هاوڵاتی زیاتر سوودی لێ ببینەوە بەدەنگی بڕیارەکەەوە بێ و بۆ ئەو مەبەستە ئێمە لیژنەکانمان هەر لە سەرەتاوە دەست بەکار بوون و لیژنەی باڵا و لیژنەی فەرعی لە قەزا و ناحیەکان و هەموو ئەو شوێنانی کە گرفتی نەخشە و نەخشەی بنەڕەتیان نەبووە کاریان ئەنجام داوە و بە نسبە لە شارەوانی بۆ شارەوانیەکی تر ژمارەیەک لە خانوو تاپۆکراون و هاوڵاتی مامەڵە ئێستا لە مامەڵەدان و مامەڵە ڕۆژانە ڕوو لە زیادبوون دەکات و ئەو مەرزانی کە پێویستە لە خانوویەکدا بگرینگە ئەو شوێنە لە سنووری شارەوانیدا بێ و نەخشەی وردکاری و نەخشەی بنەڕەتی هەبێ ئەو شوێنە و ئەو شوێنێک کە خانووەکەشی لەسرە پێویستە دژێ نیشتەجێنەبێ یاخود لە چوارچێوەی تەوەری نیشتەجێبوون دابێ و ئەو هاوڵاتیانی کە دژە نیشتەجێشن هەر بە پێ بڕیارەکە لەو شوێنە لا دەبرێن و قەرەبوو دەکرێنەوە بە پارچەیەک زەوی بەڕێستی واقەرەنی سەرپەرشتیاری ئیداریی ڕاپەڕین سپاس بۆ جناحت شیلان خانووە بێ تاپۆکان ئەو خانووانە دەگرێتەوە کە پێشتر هیچ پێشینەیەکیان لە دام و دەستگا فەرمیەکانی حکوومەت بە تایبەتی لە فەرمانگەی تۆماری خانوبەرە میریدا نییە یەکێک وەک کاکی واقەرەنی ئاماژەی پێکرد یەکێک لە بڕیارە باشەکانی یەکێک لە سوودە باشەکانی ئەو بڕیارە ئەوەیە کە ئەو کەسی کە خانووەکەی لەسەر تاپۆ دەکرێت پێویستە لە سنووری شارەوانیدا بێت و بە سوودمەند بوو ئەژمار ناکرێت و ئەو داهاتەش کە کۆ دەکرێتەوە لە ئەنجامی تاپۆکردنی خانووە بێ تاپۆکان لە پرۆژە خزمەتگوزاریەکانی سنوورەکەدا سەرف دەکرێتەوە لەمو دوای دەتوانن هاوڵاتیان مامەڵە بۆ خانووە بێ تاپۆکانیان بکەن و حکوومەتیش لەمەوەدا دەتوانێت خزمەتگوزاری بۆ ئەو ناوچانە بەرێت و ئەوانیش خانووەکانیان نۆژە بکەن ئاراس ئەمین نوچەگانمە لە ڕانیە گەلێکی سوپاس شوێ زانیاریەت